بە پرۆژە و بە بەرنامە کێشەی هەژاری وڵاتەکەی خۆی چارەسەر. ئۆپۆزسیۆن بە ناو نییە و بە ناوەڕۆکە. ئەوە هەڵوێستەکانە کە دیاری ئەکات هێزێکی سیاسی ئۆپۆزسیۆنە یان پێچەوانەکەی. ئەمە دوایین لێدوانی عەبدولستار مەجید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامییە لە پەرلەمانی کوردستان کە لە میانی وتارێکدا لە کۆبوونەوەی وەرزی مەڵبەندی دووی سلێمانی پێشکەشی کرد. عەبدولستار مەجید دەڵێت، خەڵک دەناسێت ناوی هەژارە، بەڵام دەوڵەمەندێکی بێ ڕەزایە و هەشە ناوی غەنییە، بەڵام خێری پێ دەشێ، کە ئەگەر بەناو با، دەبوو پێچەوانە بان. ئینجا ئەوەی کە ئۆپۆزیسیۆن بووە چی لە ئێمە زیاتر کردووە؟ لە کامە هەرۆز لە پێش ئێمە بووە تا ئێمە نەمان کردوێ؟ خۆ نابێ مەوزوع بەڕاستی بەناو بێ. چێ ناوی ئۆپۆزیسیۆن و چێ ناوی ئۆپۆزیسیۆن نیە، گرنگ هەڵوێستەکانە. باش، ئەگەر یعنی من لە وڵاتی خۆمان خەڵک دەناسم، کوڕێکی دەناسم ناوی هەژارە، بڕوا بکە تقریبا دەوڵەمەندترین کەسی هەولێرەیە، ناویشی هەژارە. یەکێکی دەناسم ناوی غەنیە، غەنی برادر من، برادرش قدیمی منە، بۆ بڕواکە خێری پێ دەشێ، دەوڵەمەندیش نییە. کاکە خۆ قەزانە بەڕاستی یعنی بەناو نییە. مەسەن ئەوەی ئۆپۆزیسیۆنە مەسەلەن یان دەکا شتی زۆر گەورە. ئەخ بزانم دا خۆی ئۆپۆزیسیۆن چی کردووە؟ چێ ڕۆستەمی زاڵی کوشتە لە ئۆپۆزیسیۆن، ئەمە لەگەڵ نەبووین نەمان کوشت بێ بەڕاستی. یعنی بۆیە حقەتەن ئێمە لەو ڕوانە بەڕاستی بێمنەتین، یان ئێمە قسەی خۆمان دەکەین و کاری خۆشمان دەکەین. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لەسەر یەکلانەبوونەوەی حیزبەکەی لە بەشداریکردنی حکوومەت یان ئۆپۆزسیۆن وتی، لە کۆی سیستمە سیاسیە پێشکەوتووەکان هێزێکی سیاسی لە ڕێگاوە بڕیاری بەشداریکردن و نەکردنی حکوومەت نادات، بەڵکو لە بەرەنجامی گفتوگۆکان دەگاتە ئەو بڕیارە و ئەوەی ئێستا کۆمەڵی ئیسلامی کردوویەتی بە بنەمای گفتوگۆکانی پێکهێنانی حکوومەت لەگەڵ سیستمە پێشکەوتووە جیهانیەکان وێک دێتەوە. ئەوەی کە کەمی هێناوە کە ناتوانێت دەسەڵات پێک بێنێ، بۆ نمونە تەمەشا دەکە بزانێت داخۆ ئەگەر بۆی کرا ئامانجەکانی بێتە دی، دەبێت بە بەشێک لە دەسەڵات، ئەگەر نادەبێت بە ئۆپۆزیسیۆن. کاکە لە دنیا دەبم شێوەیە تەبان، بڕوا بکە لە دنیادا، ئەم باس دنیا پێشکەوتوو ڕۆژئاوا ئەوان دەکەم، ئەمن یەک لە بارە خۆم نەمبینیوە هیچ حزبێک کە دوای هەڵبژاردن تەواو بێ یا پێش هەڵبژاردن قەناعەتی هاتبێ برای دەبێ دەبێ بە ئۆپۆزیسیۆن. شتی وا بە پێی ئەم سیستەمەی با ئەم باسی سیستەم دەکەم، باسی ئەم سیستەمە ئێستا کە لە دنیادا پەیڕەو دەکرێت بەم شێوەیە کە چاوەڕێ دەکە بزانی داخۆ مەسەلەن ئەوەی کە حکومەت پێک دێنێ ئەم لایەنە بەشداری پێ دەکا کە بخۆی ناتوانێت بە تەنیا حکومەت پێک بێنی یان نا. بۆیە کاکە لە دنیادا وایە. ینی ئینجا مەسەلەن جاری وا هەبووە، ئێستا من ئەگەم لێ بوو ئەوەی ئەڵمانیا هەتا 5-6 مانگ ئەگەم لێ بوو حکومەتیان پێ پێک نەهات، کەس معارەزە نەبوو، هەمووی هەر چاوەڕێ دەکرد بزانن داخۆ چ دەکەن. هۆڵندا 9 مانگی پێچوو تا حکومەتیان پێکهێنا. مەرج نییە کە ناوت لە خۆت نا ئۆپۆزسیۆن ئیتر ئۆپۆزسیۆنێکی عەیار 24 بیت، بەڵکو ناوەڕۆک و کار و هەڵوێست گرنگە. و ئەمە بۆ حوکمڕانیش هەر ڕاستە و مەرج نییە ئەوەی دەسەڵاتداریش بوو بە مانای دروست و ڕاستەقینە حوکمڕانی بکات. سیاسەت و هەڵوێستی کۆمەڵی ئیسلامی لە ڕابردوو و ئێستاشدا لە ئۆپۆزسیۆن دەچێت و لە هیچ هەڵوێستێکدا هیچ هێزێک لە پێش کۆمەڵی ئیسلامییەوە نەبووە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.